سڵاوی خواتان لێبێت خۆشەویستان لە هەموو شوێنێکەوە بینەری کەناڵی دیمەنن هاتینەوە بە ئەڵلقەیەکی تری Tech Talk کە ئەم جارەیان جیاوازە لەگەر ئەڵلقەکانی پێشە خۆی هەم شوێنەکەمان جیاوازە وەکو دەبینن و هەم بەرنامەکەشمان شتێکی زۆر خۆشە مەوزوعێکی زۆر گەورەیە بابەتێکی زۆر سەردەمیانەیە باس لە چی دەکەین ئەمجارە باس لە ڕۆبۆتێک دەکەین کە کۆمپانیایەکی زۆر گەورە قەول وایە کە قسە وایە دروستی بکە ساڵێک تر بیخاتە بازار ئەویشیان پێ دەگوترێت humanoid ئەو ڕۆبۆتانەی کە humanoid ن لەلایەن کۆمپانیای تێسلاوە کە ئیلۆن مەسک دەوڵەمەندترین کەس لەسەر زەوی کە هەر تا ئێستا پڕۆژە گەورەکانی تەکنۆلۆجیا کە دەکرێت لەسەر زەوی بەم دواییانەدا زۆربەی زۆری ئەو کەسەیە ئیڵۆن مەسکی پێ دەڵێن کە زۆر ئارەزووی هەیە بۆ ئەوەی تەکنۆلۆجیا پێشخا و شتی داهاتوویی بکات. ئینجا humanoid هەم لەو ماوەیەدا بەم نزیکانەدا عەرزی کرد و نمایشی کرد کە ڕۆبۆتێکی دروست دەکات زۆر لە مرۆڤ نزیکە. سەرەتا دەمەوێت پێتان بڵێم بۆ من دەڵێم ڕۆبۆت و humanoid جیاوازیان چییە؟ ڕۆبۆت بە هەر شتێک دەڵێن ڕۆبۆت کە کاری ئەلیکترۆنی دەکات مەشینێکە واتە جیهازێکە کە بتوانێت شتێک لە شوێنێکەوە بگوازێتەوە بۆ شوێنێکی تر نەک هەر جیهازێک بێ ئیشێکی دووبارە بکاتەوە بەڵام ئەوە زیاتر زیرەکترە لە جیهازێکی تر کە با بڵێن قاپ شۆرێکە یان جل شۆرێکە یان شتێکیەوە ئەوانە پێیان دەگوترێ ڕۆبۆت و هەروەها دەتوانرێت لەسەر شێوەی مرۆڤیش بێت دوو قاچی هەبێت و دەستی هەبێت بەڵام کە دەڵێی humanoid چۆنە زیاتر لە مرۆڤ نزیکە واتە دەتواندرێت تا ڕادەیەک ئێستا وایان کردووە کە پێستیشیان بۆ دروست کردووە یاخود بڵێن شێوازی جسمی لەشی زۆر لە مرۆڤ نزیکە بۆیە پێی دەڵێن بە ئینگلیزی ها بە مرۆڤی دەڵێن human ئینجا humanoid oid ەکە دەگەڕێتەوە بۆ ڕۆبۆت کە پێ دەگوترێت Tesla Bot خۆی ئەو Tesla Bot ە ئالەسە ساڵی داهاتوو قسە وایە کە بێتە بازاڕ بەڵام ئەوە جارێ بەس کۆمپانیاکە قسەی کردووە باسی کردووە فەرمی بەڵام دەمەوێت یەک ڕابردوویتان پێ بڵێم مێژووەکی ڕۆبۆتان پێ بڵێم حەزەکەم پێشەوەی بچینە بابەتەکە کە وردەکاری لەسەر ئەو ڕۆبۆتە بدەین توانای چۆنە لە ساڵی 1961 بێگومان پێش 1961 ڕۆبۆت زۆر لە مێژە وەکو بیرۆکە هەبووە وێنایان کێشاوە لە با بڵێن شارستانیەتە کۆنەکانەوە هەر هەبووە بەڵام ئەوەی کە بە جدی بە فعلی ئیشی خۆی کرد یەکەم ڕۆبۆت لە ساڵی 1961 لەلایەن کۆمپانیای جەنەرال مۆتۆوە لە نیو جێرزی لەلایەن کەسێک بە ناوی دێڤۆل دروست کرا واتە پەرەی پێدرا و دروست کرا کە ئیشێکی ئەم کۆمپانیای ئاسانتر کرد چونکە بیرۆکەی ڕۆبۆت خۆی ئەوەیە کە ئیشی مرۆڤ ئاسانتر بکات. ئێستا باسی ئەوانەش دەکەین کە ڕۆبۆت کە ئەرکی سەرەکیان چییە. شوێنێک هەبوو کە شتەکانی هەڵدەگرت دەیناردە شوێنێک تر کە ئەوە قوڕس بوو مرۆڤ نەیدەتوانی. بەس ئەو ئەرکە سەرەکەی هەبوو. ئەرکەکەی زۆر زۆر بەسیت بوو و کۆمپیوتەرێکی زۆر گەورە لە ژێری بوو و بە خۆشی کۆمپیوتەرێک تری لە سەرەوە بوو یەک قاچی هەبوو بەس ئەو ئیشەی دەکرد دایدەنا و هەڵیدەگرت هیچی تر نا. وەکو بڵێی ها ڕافیعەیەک هیچ شتی تری نەبوو بەڵام ئەوە هەژمار کرا بە یەکەمین ڕۆبۆت چونکە بەخۆی ئەو ئیشەی دەکرد زیاتر ڕۆبۆت ئەو شتانەیە کە تۆ دروستی دەکەی کارێکی پێ دەدەی ئیشەکەت بۆ دەکات بێ ئەوەی تۆ دەستکاری بکەی واتە ئیشی ڕۆبۆت چییە بە گشتی ئیشی ڕۆبۆت ئەوەیە کە ئەو هەستیاری هەیە لە ڕێ هەستیارەکان ئەو شتەی کە پێویستە وەری دەگرێت و لە ژێرەوە لێکدانەوەی بۆ دەکات باشترین بڕیار دەدات و و کارەکەی دەکات دەرئەنجامێکی هەیە ئەوە ئەرکی ڕۆبۆتە. دواتر لە ساڵی، ئەوان پێ دەگوترا Unimate. دواتر لە ساڵی 1972 لە یابان ڕۆبۆتێک تر پەرەی پێدرا کە زیرەکتر بوو و ئەوە تاکە یەکەمین ڕۆبۆت هەژمار دەکرێت کە لە شێوەی مرۆڤ بوو کە دوو قاچی هەبوو دوو دەستی هەبوو بەڵام بە شێوەی ئاسن دروست کرابوو ئەویان پێیان دەگوتر WABOT WABOT یەک چونکە دواتر دووەمیشی هەیە کە دەیتوانی تاڕادەیەک زیرەکتر بوو لەوەیان، دەیتوانی هەندێک شتیش وەڵامت بداتەوە، پرسیارێکی لێ بکەی، بەڵام زۆر شتی زۆر زۆر شتی سادە. دواتر لە ساڵی 1984 WABOT ی دوو دروست کرا، لەو بەینە شت هەبووە، بەڵام ئەوانە زۆر ئەوانەن کە زۆر دیارن. ئەوان دووبارە زیرەکتر بوو، توانی پیانۆش لێ بدات. توانی دەیتوانی پیانۆ لێ بدات و و لە میوزیکیش تێدەگەیشت و کاردانەوەی بۆ قسەکانی مرۆڤ و شتەکان زیاتر بوو تاڕادەیەک زیرەکتر بوو. تا لە ساڵی 1998 کۆمپانیای سۆنی ئەمجارە ڕۆبۆتێکی سەگی دروست کرد هەموومان بینیومانە بە بیرم دێت من زۆر بۆ مۆدێل ئەو شتە زۆر بۆ مۆدێل کە سەگی ئەنجا هەموو هەموو قەبارەیەکی بوو لە بچووکەوە تا گەورە. کە یاری لەگەڵ دەکرد و دەستت لێدەدا و چۆن ها سەگێکی بەڕاستی چۆنە هەڵسوکەوتی لەگەڵ مرۆڤ ئەوە ڕۆبۆتەکە بوو پێیان دەگوت ئەی بۆ ئەی ئای بۆ واتە دواتر هەتا 2006 هەر ئەوە دروست دەکرات چۆن بڵێی مۆدێل لە دوو مۆدێل دەهات هەر لەلایەن سۆنیەوە. تا لە ساڵی 2010 ڕۆبۆتێک دروست کرا کە زۆر زیرەک بوو ئەوەش پێیان دەگۆترات ڕۆبۆناونت. ڕۆبۆناونت بە تەواوی لە شێوەی مرۆڤ بوو و زیرەکش بوو و کاردانەوەی بۆ مرۆڤ زیاتر بوو و لێکدانەوەکانی باشتر بوو. تا لە ساڵی 2015 ڕۆبۆتێک دروست کرا بە ناوی سۆفیا، سۆفیا کە لە شێوەی ئافرەتێک بوو و پێستیشیان بۆ دانابوو، ئەوەیان دەموچاوی خۆشی دەتوانی هەستی پێ بکەی کە هەستیارەکان چۆنە، هەستی چۆنە و توڕەیە، دڵخۆشە، 200 جۆری هەبوو کە شێوەی دەموچاوی خۆی دەگۆڕی و بە تەواوی هەستیارەکانی خۆشی زۆر بەهێز بوو کە هەستت پێ بکا کە تۆش توڕەبی دەیناسیەوە. زۆر ئەرکی باشی هەبوو کە زۆر پێشکەوتنی بەخۆی بینی و بەڵام ڕۆبۆت سەیر دەکەی لە هەر ڕۆبۆتێک من باسم کرد دە ساڵ بەینی هەبوو بۆچی تەکنەلۆجیا ڕۆبۆت ئەوەندە قورسە هەموو وەڵامانەتان پێ دەڵێن و وە باسی humanoid ەکەش دەدەکەین ئەو پرۆژە تازەکە بەڵام سەرەتا هەندێک پرسیارمان هەیە لە بینەران بزانین لە شەقام هەندێک کەس هەیە کە پرسیاری دەکەین بزانین ڕایان چۆنە دەربارەی ڕۆبۆت و پرسیارەکەشمان لەوە دەگوزەرێت ئایا پێت باشە ڕۆبۆت بەو شێوە پەرە بسێنێ ڕۆژێک لە ڕۆژان لە تەنیشتە تۆ کارەکانت بۆ ئەنجام بدا کارت بۆ ئاسان بکا ئایا ڕۆبۆت ئەگەر وا پێشکەوێت نزیک بێتەوە لە مرۆڤ لە کارەکانی ڕۆژانە شتێکی باشە بۆ داهاتووی مرۆڤ یان شتێکی خراپە وە پێت وایە ڕۆبۆت ڕۆژێک دادێتن شوێنی ئێمە دەگرێتەوە لە زۆربەی شوێنەکانی کارمان لە ماڵەوە هەموو ئەوانە پرسیار دەکەین و دوایە دێینەوە باسی پڕۆژەی humanoid تان بە تەواوی بۆ دەکەین. پرسیارێکمان هەیە دەربارەی ڕۆبۆت دەمەوێت بزانم کۆ ڕای تۆ چییە ئەگەر ڕۆژێک ڕۆبۆت بگاتە ئاستێک وەکو مرۆڤ لە جادە بڕوا و ئاسایش شێوەیان وەکو مرۆڤ بێت هەڵسوکەوت وەکو مرۆڤ بکەن ئیش بکەن لە جیاتی مرۆڤ پێت شتێکی باشە و چ شتێک لەو شتەیەوە دەبینی ئایا پێت ڕاستە بێتە جێ ئەو شتە؟ پێم باش نییە یانی ئەو ئاسنە ئێمە مرۆڤ بە جەستەمان گۆشت و خوێن و یانی ئەو ئاسنە و پێم باش نییە جێگای مرۆڤ بگرێتەوە. لە چ ڕوێکەوە باش نییە ئەگەر جێ ئێمە بگرێتەوە چ شتێکیان ئەوان هەستیان هەیە هەستیان نییە ئێمە هەستمان هەیە؟ ئێمە هەستمان هەیە ئەوان هەستیان نییە پێم باش نییە جێگای مرۆڤ بگرێتەوە. پێت باشە ڕۆژێک دابێت ڕۆبۆت وەکو مرۆڤ هەڵسوکەوت بکات و بگاتە ئاستێک وەکو مرۆڤ بیر بکاتەوە لە شەقام بڕوا لە تەنیشت ئێمە چونکە ئێستا پڕۆژەیەکی وایە کە ڕۆبۆتێکی زۆر پێشکەوتوو دروست دەکەن تا چ ڕادەیەک پێت باشە ئەو پڕۆژەیە سەربکەوێت؟ ڕۆبۆت پێم باش نییە بیگەینە ئاستی مرۆڤ لەبەرئەوەی ناگاتە ئاستی مرۆڤ چونکە ئەگەر عەقڵیشی هەبی عەقڵیشی پێ بدەن ناتوانن هەستی پێ بدەن. پێت وایە ڕۆژێک ڕۆبۆت بتوانی وەکو ئاستی بگاتە ئەو ئاستەی کە مرۆڤ هەیە؟ بێگومان لە ڕووی کارکردنەوە لەوانەیە، بەڵام لە ڕووی مرۆڤ بوون و هەست و ئەوانە هەرگیز ناگاتە مرۆڤ. بەڵێ. باشە ڕۆبۆت ئەگەر بشگاتە ئاستێک وەکو مرۆڤ پێت باشە هەبێت لە شەقامدا بڕۆن هەڵسوکەوت بکەن لەگەڵ مرۆڤ پێت باشە شتێک ئەو پڕۆژەیە سەربکەوێت بەو شێوازەی؟ بێگومان وەکی گۆتم مەسەلەن لە ڕووی لەوانەیە کارگەکان لە ڕووی مەسەلەن دروستکردنی ئامێرەکان لەوانەیە سوودێکی باش لێ ببینن بەڵام لە ڕووی کۆمەڵایەتیەوە لەوانەیە بە پێچەوانەوە زیانی زیاتر بگەینیتن پەیوەندی کۆمەڵایەتەکان لەوانەیە بەرەو نەمان زیاتر بباتن لە بابەتانە لەوانەیە زیانی زیاتر بتن. زۆر باشە ڕۆبۆت بۆ چ شتێک سوودی هەیە جگە لە کۆمەڵگایەتی و شتی وایانی چ شتێک هەیە دەتوانین سوودی لێ بینین وەکو لە ئێستا دەبینن بۆ نمونە بۆ هەسارە و فەزا و شتی وا پەرەی ئەگەر پەرەی پێ بدەن ڕۆبۆت بۆ گاتەوە ئاستەی لە چ بوارێک تر هەست دەکەی کە سوودی لێ دەبینین ئێمە لە ژیانی ڕۆژانە پێت باشە ئەو ئیشەی ئێستا تو دەیکەی ڕۆبۆتێک بیکا لە جیات تو؟ نەخێر بە پێچەوانەوە چونکە ئەوە لان هەلی کار نێلیتن ڕۆبۆتەکان مەسەلەن دەتوانن مەسەلەن شوێن مرۆڤەکان بگرنەوە لەو کارکردن لەوانە سوودی هەیە مەسەلەن لە شوێن هەیە هەندێک کار هەیە لەوانەیە خەتەرە لە بۆ گیانی ئەو کرێکارەکە مەسەلەن ئەو کەسەی ئیشەکە دەکاتن بەڵام ئەگەر ڕۆبەتەکان بن لەوانەیە هەر ڕووداوێکی نەخوازە ڕوو بداتن لەوانەیە ئەو کاتە ڕۆبەتەکان دەکەنەوە مەترسیەوە ئەوەش مەسەلەن باشترە لۆک لە مرۆڤەکان دووچاری ئەو کارەساتانە ببنەوە. ئێستا دەڵێن ڕۆبۆتێک دروست دەکەن کۆمپانیای تێسلا ئەو ڕۆبۆتە زۆر زۆر پێشکەوتووە دەتوانی وەکو. نزیک لە مرۆڤ هەڵسوکەوت بکات و کارەکانی ڕۆژانە جێبەجێ بکات. تۆ پێت وایە ڕۆژێک ڕۆبۆت بگاتەوە ئاستە؟ بەتای وەڵاهی ڕۆبۆت زۆر جار لایەنی سلبی هەیە و لایەنی ئیجابیشی هەیە. بەڕای من هەبوونی ڕۆبۆت چش چاکە خات بە تایبەت لە بواری پزیشکی لە بواری سەربازی هەروە زۆر جار مەسەلەن لە بواری سەربازی کە دەتوان مەسەن ئەو مەوقعانە ئەو شوێنانێک کە بڵێن مینی لێ یاخود تیەتی لێ بەکاربێت جاتی مرۆڤ مەسەلەن بتوانێت پوچەڵی بکاتەوە زۆر جاریش مەسەلەن لە بواری پزیشکی مەسەلەن لە تاقیگەی بەکاری بێندرێت بەڵام لە هەمە کەدا ناتوانین بڵێن ڕۆبۆت جێگەی مرۆڤ دەگرێتەوە لەبەرەوەی ڕۆبۆت هەمووی عازێک ناتوانێت بداتن مەسەلەن هەموو هەستێک ناتوانانی بکاتن ئەو لە هەمان کاتیشدا لەوانەیە مەسەلەن ڕۆژێک لە ڕۆژان ئەگەر ڕۆبۆت لە هەموو بارەکانی ژیان مەسەلەن ئیش پێ بکرێتن هەلی کار نەمیرێت لۆ مەسەلەن لۆ گەنج مەسەلەن بتوانی کاری دەستکەوێتن. زۆر باشە پێت باشە ڕۆبۆتێک هەبێ ڕەفیقت بی برادەرت بی لەگەڵەوە لەگەڵت بێت ئەوە لەو کاتانە پێت لە چ بوارێک لە چ حالەتێکدا باشە ئەو بەخودای بڕۆ ناکەم شتی وەها بیتن چونکە ئەتوو کە لەگەر کەسێک دادەنیشی حەتمەن قسەکردن و گفتوگۆ و هەستیشی تێدایە ڕۆبۆت ئەو هەستەی نییە لەوانەیە وڵامی پرسیارەکان بداتەوە بەڵام لە هەمە کاتە ئەو هەست و عاتیفە و سۆزەی نییە وەکو ئینسان کە لەگەڵ وەکو هاوڕێ بیتن بگونجێتن. زۆر باشە لە چ لایەنێکی تر هەیە کە ڕۆبۆت ئێستا بۆ نمونە دەڵێن ئەگەر بۆ بواری ئاسمانی کە مرۆڤ لەوانەیە بچێ سەر هەسارەیەکی زۆر دوور لەوانەیە سەد ساڵی بوێ شتێکی وای دەوێت کە مرۆڤ ناتوانێت لەو کاتانە دەتوانی ڕۆبۆتی بنێری ئاسمان یانی ڕۆبۆت یەک لەو شتانەی تر کە سوودی هەیە چ شتێک تر هەیە کە دەتوانی ڕۆبۆت هەمان شت بتوانین ئێمە سوودی لێ ببینین بەکاری بهێنین؟ بەخوای دەکرێت لە زۆر لایەنی مەسەلەن لە بۆ نمونە لە لە کافێتێریا بی لە چێشتخانەکان بی لە هۆتێلەکان بی ئەتوانی مەسەلەن بەکاری بینی بەڵام هەر ناکاتە جێگەی مرۆڤ برێ وڵی ناکات جێگەی توانی لە هەندێک شتی بەسیتی مەسەلەن ئیعاز بدەی بەڵام ناتکرێ برێ وڵی هەموو شتەکانی جێی ئینسان دەگریتەوە جێ مرۆڤ دەگریتەوە. ساڵێک تر دەڵێن کۆمپانیای تێسلا دەڵێ ڕۆبۆتێکی دروست دەکەم کە زۆر پێشکەوتووە زۆر زیرەکە پێت وایە ڕۆبۆت ڕۆژێک بگاتە ئەو ئاستەی کە مرۆڤ هەیە لە بیرکردنەوە یاخود بتوانی هەستی هەبێت وەکو مرۆڤ؟ بەڕای من ڕۆبۆت شتێکی باشە کۆمپانیای تێسلاش کە دروستی دەکاتن شتێکی باشە بەڵام لەو باوەڕەیدا نیمە زیرەکی ڕۆبۆت بگاتە زیرەکی بەشەر لەبەرەوەی بەشەر ئینسان ڕۆبۆت دروست دەکاتن نەک ڕۆبۆت ئینسان دروست بکات. ئەی پێت وایە لە چ ڕوێکەوە مرۆڤ دەتوانی سوود لە ڕۆبۆت ببینی؟ لە زۆر ڕوو دەتوانی ئیستفادە لە ڕۆبۆت بکرێتن بۆ نمونە لە بەتاڵکردنەوەی تەقەمەنی و ئەوانە هەندێک شت هەیە لە توانای مرۆڤدا نییە وەکو تاقەت دەتوانی سوودی لێوەربگرێتن بەڵام لەوەی دڵنیا بە ڕۆبۆت شتێکی موبەرمەجە ینی ئەوەی کە ئینسان ئیعازی دەداتێ ئەو شتە وەردەگریتن شتی زیاتر ناتوانانی بکات. ئەی چ شتێک هەیە کە وا لە مرۆڤی بکات یعنی بڵێ ڕۆبۆ هەیە مەسەرەن دەڵێتن من دەمەوێت ینی ڕۆبۆتم دەوێت لە کاتی ڕۆژانە ژیانی ڕۆژانە هاوکاریم بکات لە مەتبەخ لە ماڵێ و ئەوانە داوا بکە پێت وایە کە ڕۆژێک ڕۆبۆت ئەگەر واش بێت داواکاریەکی زۆری لەسەر بێت لەبەرەوەی کاری مرۆڤ ئاسان بکات. خۆی قەزیەی ڕۆبۆت دوولایەنە باشی و خراپی دوولایەنەیە لایەنەی بۆ نمونە ئەیدی عامیلەی لە بۆ کەسایەتی کەم دەکاتەوە بەڵام وەکو شەریکاتی زەخم و وەکو ڕێکلام بەکاری دێنین زۆربەی مەتاعم و شتانە ئێستا لە دەرەوە هەیە لە بۆ شەریکاتەکان باشە بەڵام وەکو تاکە شخص ینی وەکو ئینسانیت ئەگەر فکری لێ بکەینەوە وەکو دەستی کار لەوانەیە ڕۆژێک دابێتن دەستی کار زۆر کەم بێتەوە بۆ هۆی ڕۆبۆت. پێت باشە کە ڕۆبۆت یان یاخود پێت وایە کە ڕۆبۆت بتوانی بگاتە ئاستی مرۆڤ لە ڕۆژێک لە ڕۆژان؟ بەخوای زەحمەتە چونکە ئەوەی کە مرۆڤ دەتوانانی ڕۆبۆت ناتوانێت چونکە هەمووان بزانین ڕۆبۆت مرۆڤ دروستی دەکا بتەوێت پێشکەوتوتر بی لە مرۆڤی نا بەس ڕۆبۆتیش ئەگە برێ نەرێن زیانی هەیە و سوودیشی زۆرە. چ سوودێکیان هەیە یاخود چ زیانێکیان هەیە هەست دەکەی ئەگەر. سوودەکانی زۆرە مەسەلەن لە بواری کۆمپیوتەرە لە بواری پیشەسازی و لە فەزایش سوودێکی دەورێکی باڵای هەیە لە فەزای چونکە گەر بێت و ڕۆبۆت نەبی هەناسە و شت لەو ئاسمانە زەحمەتە. مرۆڤ بتوانێت بگاتە سەر مەسەلەن بگاتە سەر مانگ یان فەزایات و ئەو ئەو ڕۆبۆتانی مەسەلەن ئێستا ئەمە لە ژیان ڕۆژانەدا و کامیڕەیە کە بێت و ڕۆبۆت نەبی لە ئاسمان ناتوانانی بیگوازینەوە پەخشی بکەن یاخود و زیانەکانیشی هەلی کاری برێنەرەی زۆر زۆر زەحمەت کردە لەسەر گەنجەکانی خۆمان چکە تا ڕۆبۆت هەبی هیچ بە گەنجی ناکەن ئەوە زیانەشی زۆری هەیە. ئەی لە ڕووی کۆمەڵایەتیەوە پێت باشە ڕۆبۆت بگاتە ئاستێکی وا زیرەک وەکو مرۆڤ چ سوودی هەیە یاخود چ زیانی هەیە؟ خوای وەچی گۆتم برێ نەرێ مرۆڤ ئەوی دروست دەکا. ناگاتەوە یعنی مرۆڤ برێن لە مرۆڤی باشتر یان زیرەکترە. زیانی چ دەبێت؟ زیانی ئەوەیە مەسەلەن چەندەها گەنج لە وڵاتان هەیە بێکار دەبی چکە تو تا ڕۆبۆت هەبی بۆ نمونە مەسەن شەریکە چۆچی بی ئێمی یان شەریکە چۆچی ڕۆز ڕایس کە سیارە ناو یعنی کۆمپانیای سیارە بڕاندی سیارەی عالەمینە هەتا ڕۆبۆت هەبی ئیشی بەس ئەوەی ناکەن بە مرۆڤی ناکەن. چاوپێکەوتنەکانمان کرد کاتی وەیە باسی humanoid بکەین پرۆژەی humanoid چۆنە؟ کە باسم کرد سەرەتا تێسلا کۆمپانیایەکی زۆر گەورەیە گاڵتەی لەگەڵ ناکرێت بەڵام ئەو هەنگاوەی باسی دەکات زۆر گەورەیە هەندێک کەس ڕەخنەی لێ دەگری دەرێ زەحمەتە کە بتوانی بۆ ساڵێک تر ئەو ڕۆبۆتە بێنێتە بازاڕ بەڵام من بە دووری نازانم چونکە بەڕاستی ئەو پیاوە زۆر شتی باشی کردووە و شتەکانی هەموو داهاتوویە humanoid کە پێ دەگوترێت Tesla Bot لە 2022 بە قسە دەکەوێتە بازاڕ بەڵام ئەوەی کە زۆر زۆر سەرنج ڕاکێشە چییە دەڵێ ئەو AI ەی کە لە لە سیارەکانی بەکاری هێناوە تێستا خۆمان زانین لە ڕووی سیارەی کارەباییەوە تا ئێستا هیچیان وەکو سیارەکانی تێستا نییە لە پێشکەوتوو وە پاتریەکەشی دەڵێ زەحمەت نییە بۆ ئێمە چۆن ئێمە لە سیارەکانمان ئۆتۆمۆبیلەکانمان بەکارمان هێناوە AI سیستەمی AI واتە Artificial Intelligent واتە زیرەکیەک کە دروستکراوە زیرەکی دروستکراو کە بە خۆی بڕیار دەدات ئەوە زۆر گرینگە ئینجا ئەو ڕۆبۆتە ئەو توانایەی هەیە و ڕۆژ بە ڕۆژ لەلایەن خاوەنەکەی هەر زانیارێکی وەردەگرێت ئەوە بەکاری دەهێنێتەوە بێ ئەوەی تۆش بزانی بۆیە هەست دەکەی کە ئەو ڕۆبۆتە وردە وردە بەرەو زیرەکترن دەڕوا. و ئیلۆن مەسک گاڵتەیەک شیر کرد گۆتر خەمتان نەبێت ئەوە وەکو فیلمی Terminator لە دژی ئێمە هەڵناستنەوە ڕۆژێک چونکە ئەوەندە بە توانا نین کە گوللە نەبڕ بن و ئێمە دەرەقەتیان نێن بەڵام لەوانەیە ئەو ڕۆژەش بێ کە ڕۆبۆت بتوانی بە خۆی بڕیار بدات و بڕیاری غەڵەتیش بدات بەڵام ئەو ڕۆبۆتی ئێمە ئەو ئیشە ناکات ئەو کارە ناکات و باسی ئەوشی کرد کە ئەو ڕۆبۆتە دەتوانیت ئەو کارانەمان زیاتر بۆ ئاسان کە کە ڕۆژانە ئێمە پێمان ناکرێت زۆر قورسن کارەکان وەکو کاری دەستی قوڕس و وەکو کاری مەترسیدار و شوێن هەیە تۆ مەوادی کیمیاوی خەتەری لێیە یاخود دروستکردنی ڤایرۆسەکە بۆ مرۆڤ لایەنی بایۆلۆجی شتی وای خەتەرە زیاتر ئەوانەن کە مەترسی زۆریان هەیە بۆ مرۆڤ بۆیە ئەو ڕۆبۆتانە کە باسی کرد گوتی دەتوانن ئەو کارانەمان بۆ زۆر زۆر ئاسانتر بکەن بۆیە ئێستا کە ئەوە دەڵێ ئەومان دروست کردووە ئەو ڕۆبۆتە لایەنی باش و خراپی هەیە بێگومان یەک لەوانە کە باسمان کرد لایەنە خراپەکەی ئەوەیە لەوانەیە ڕۆژێک لێمان هەڵگەڕێنەوە و لایەنی خراپەکەشی ئەوەیە زیاتر کە ئایا دەستی کار ئێستا خۆی کار نییە بەڵام لە هەندێک وڵات نا دەستی کاریان زۆر پێویستە وڵاتە پێشکەوتووەکان بۆیەش دەبینی ئا ئێستاش خەڵکی وەردەگرن وەکو پەنابەر لەوێ چونکە دەستی کاریان پێویستە بۆیە ئەوانە پێویستیان بە ڕۆبۆتە و ئەو ئیشەی ڕۆبۆت دەیکات لەوانەیە دە مرۆڤ نەتوانی بیکات بەڵام ئەی مرۆڤەکان ئەو کاتە چی دەکەن هەموو ئەوانە تەبعەن بێگومان لایەنە خراپەکانە و زۆر لایەنی تری خراپی هەیە لەوانەیە بۆ ژینگەمان باش نەبێت و چەندین شتی تر بەڵام ئەوانیشن هەر ئەو کارە وردانەی ئێستا ئەو مۆبایلانە کە دروست دەکرێن ئەها بە وردی زۆر ئێمە ناتوانین ئەوانە بچین دانە دانە لەحیم کەین ئەگەر ڕۆبۆت نەبێت ئەوان دەتوانن بە وردترین شێوە کار بکەن چەندین شتە ئێستا ئەمە لە ژیانی ڕۆژانەمان بەکاری دێنین ڕۆبۆتە بۆمانی دروست کردووە نەک مرۆڤە چونکە لە توانای مرۆڤیدا نییە ئینجا ئەوە لایەنی باشی زۆر زۆرە. یەک لەو شتانەی کە مرۆڤ زۆر سوودی لێ دەبینی لە بواری ڕۆبۆت ئێستا وەکو کۆمپانی ناسا بۆ گەشتەکانیان بۆشایی ئاسمان ئەگەر سەیر کەی مرۆڤ توانای ئەوەی نییە دە ساڵ بمێنێتەوە لە ئاسمان لە بۆشای ئاسمان یاخود مەریخ و شتی وایان پێنج ساڵ یان ساڵێک لەوانەیە ئەو خواردنەی پێویستە پێویستی بە ئۆکسجینە بەڵام ڕۆبۆت پێویستی بەو شتانە نییە و گەشتەکانی ئاسمان بە تایبەتی ئەوانەی کە بۆ داهاتوو بەتەمانە بڕۆنە سەر مەریخ و شتی وا ئەوە ڕۆبۆت پێی دەکرێت مرۆڤ ناتوانی بەڕاستی ڕۆبۆت دەتوانی ببێتە لایەنێکی زۆر زۆر باش بۆ مرۆڤ دەتوانی خزمەتێکی باشی مرۆڤی کا ئەگەر بتوانین بە جوانی بەکاری بهێنین ئینجا ئەوە یەکەکە لەو شتانەی کە زۆر باشە بەڵام ئێمە دەبێت چاوەڕێ کەن چونکە ڕۆبۆت بەڕاستی تەکنەلۆجیایەکی زۆر زۆر قورسە لەوانەیە تا سە ساڵی کەش ئەوە نەبێت ڕۆژێک ڕۆبۆتێک لە تەنیشتت ببێتە ڕەفیقت ببێتە هاوڕێیەکت لەگەڵمان بڕوا و و هاوکاریمان بکا و ژنێک ئەگەر کاتێک مناڵێکی لە باوەشە ناتوانی ئەو بۆی لە باوەش کا و ئەو شتانەی کە زۆر شتی بەسیتە لە مەتبەخ یا هاوکاریمان بکات بەڵام ئەو شتانە هەموو شتی باشە بێگومان شتە خراپەکانیشمان باس کرد کە ئەگەری هەیە لایەنی خراپی زۆر بێت. ئێوەش ڕای خۆتانمان پێ بڵێن لە سۆشیال میدیاکانی دیمەن چونکە دواتر کە ئەوە لە کەناڵی دیمەن دادەبەزێت لە سۆشیال میدیاکان هەمیشە ئێمە بڵاوی دەکەینەوە لە فەیسبووک یاخود لە یوتیوبی دیمەن. تەلەفزیۆنی دیمەن. ئینجا لەوێ دەتوانن ڕای خۆتان بنووسن لە comment ڕاتان چییە بەرامبەر ئەو هەنگاوانەی ڕۆبۆت؟ تا ئێستا ڕۆبۆت توانیوتی شتێکی وا بکات کە ئێمە سوودی لێ ببینین؟ وە لە داهاتوو ڕۆبۆت شتێکی باش دەبێت بۆ مرۆڤایەتی یان نا؟ ئێوە دەتوانن وەڵامەکانتان بنووسن و ڕای خۆتان پێمان بڵێن، ئێمە حەز دەکەین بەڕاستی تێکەڵی بکەین لەگەڵ ئێوە ڕای ئێوەش بزانین بەڵکو سوودی لێ ببینین لە بۆ ئەڵقەکانی داهاتوومان. ئینجا زۆر سپاستان دەکەین و سپاسی ئەلیکترۆمۆڵیش دەکەین کە ئەڵقەی ئەمجارەمان لە ئەلیکترۆمۆڵ بوو و تا ئەڵقەی داهاتوومان بە خواتان دەسپێرین. خواتان لەگەڵ.